لی پارێزگا حەسەکێ کێشەیە گرتنە جوانان ڕۆژ بەڕۆژ زێدە دەبە. بە تایبەتی لە باژاری حەسەکێ یەگۆ ڕێژیما سووری لێ دەستهەڵاتدارە و دە هەمان دەمێدا تاخین کوردان دەبن کۆنتڕۆڵە ڕێڤەبەریە خۆسەردەنە. لەوێ بارەی جوانین حەسەکێ ژە هەردوو ئالیان ڤە بۆ لەشکەریە تێنەخۆستن بە ڕەنگێکی مەهانە کامپانیەن گرتنی هەنە و یە هەری داوی دۆه لە بازارە باژیر بوو گۆ پۆلیسێن لەشکەریێن ڕێژیمێ بە دەهان خۆرد گرتن و بەرێوان دانە ناوەندین لەشکەریێ دەڤێ مەجارێدا وڵاتیە کورد باڤێ سیپانژ ئۆریێنت نێترە ڕاگەهاند و گوت زارۆکێ مە دە ناوبەرا دە ئاگران دەدژین چی ڕێژیم بە و چی ژی پەیە دێبە دەدەما گو ئەز لە دکانە خۆ بووم من بە چاوێن خۆ دیت بێ چاوە خۆرج ئالیێ پۆلیسێن ڕێژیمێ ڤە تێنەگرتن دێداویە گۆتنە خۆ دە باڤێ سیپان بانگا خۆشاندژ ڕێڤەبەریە خۆسەرە دا دەست ژ گرتنە جوانان بەردا و دۆز لە هەموو ئالیان کەر گۆ چارەیەکێ ببینن ژ گرتنە جوانین کورد لە سەردەستێن ڕێژیمێ دۆه وەکە هەر جاران لە ناڤە بازارە حەسەکێ گەلەک جوانژ ئالیێ ڕێژیمێ ڤە هاتن بنچاوکردن هەروەها بەریا دەمەکێ ژ ئالیێ پۆلیسێن ڕێڤەبەریە خۆسەرڤەژی کامپانیا گرتنی هەبوو دڤێ رەوشا تەڤلی هەڤدا جوانێن دە هەرێمێ دەمانە ئێدی لە ڕێن کۆچبەریە دگەرن داخۆش هەردوو لەشکەریان بدوور بخن لە بارێ رەوشا جوانان خوێندەکار دیار هەمێش ئۆریێنت نێترە ئاخڤی و وەها گوت تەڤگەر ئەمە پرکێن بووە لە زانینگەهان ژە بەر چ جوانین گۆلێ نووساوی نەداگرتی بە ئەو تێگرتن ئەس خوێندەکاری زانینگەها تەعلیم مەفتوحم و ژە بەر تەمەنێ من دەرباز بووە نەها لێ نووسا من نایداگرتن و ئەس نکارم خوێندنە خۆشی بەردەوام بکەم ئەگەر ڕەوش وەکە خۆ بمینە ژە خوا خۆرتێن گۆمانەژی دێ کۆچبەر ببن بە ڤی ئاوایی کێشەیە جوانان لە هەرێمێن کوردی بەردەوامە بە تایبەتی لە باژارێن گۆ دوو حکوومەت لێ هەنە مینا قامشلۆ و حەسەکێ لە گۆری خەلکێن هەرێمێ ڕێژیە خۆرتان پر گێم دەبە و ژنە چاری کۆچبەر دەبن لێ پرسە گەلەک جوانین کورد ئەوە گەلۆ چما خۆرتێن عەرەبێن غەمەڕ ژ بەر ئەرکێ خۆپاراستنێ ناینگرتن